لە دووەمین ڕۆژی پێنجەمین دیداری فیلمی کوردیدا هەشت فیلم نمایشکران کە ژمارەیەک لەو فیلمانە لە فستیڤاڵە بەناوبانگەکانیشدا نمایشکراون. ئەکتەر و دەرهێنەر و سینەماکارە بە ئەزموونەکانی کوردیش لە وڵاتە جیاجیەکانی ئەوروپاوە بەشدار بوون. یەکێک لەو ئەکتەرانەی بواری فیلمی کوردی ڕۆڵی ژنی لە بواری فیلم و شانۆی کوردیدا بەرز نرخاند. ئێستا ڕۆڵی ژن ڕۆڵێکی گەوری هەیە لە فیلم و لە سینەمای کوردیدا بەتایبەتی پاشکردنەوەی ئەم پەیمانگانەی کە لە کوردستان کراوەتەوە لە وەختی لەو کاتانی کە من کاری هونەری مەکرد زۆر زۆر کەم بوو ئەو ئافرەتانی کە کاریانە کرد لە شانۆ بەتایبەت ئەو کاتە شانۆ و سینەما کەمتر بە پەنجەکانی دەست ئەژمێران بەڵام ئێستا ئەو خانمانە زیایی کردووە و هەمووشیان لە مستەوای بەرز و باشە. هاوڕێی مستەفا کە لە فینلاند دەژی خاوەنی پێنج فیلمە و فیلمەکانی لە چەندین فستیڤاڵی جیهانیدا بەشداریان کردووە و دوایین فیلمی بە ناوی دوایین جەنگی پێشوو دوو خەڵاتی وەرگرتووە باز لە بەربەستەکانی بەردەم دەرهێنەرە کوردەکان بۆ دروستکردنی فیلم دەکات. ئەوانی کە بابڵین لامپەرن لە بەردەم کاری سینەما و دروستکردنی فیلمی کوردیە زیاتر ئەکتەر ئەکتینە بابڵین نواندن لە ئاستێکی ئەو تۆپایانیە تا ئێستا وەکو ئەکتەرەکان بتوانن کە لە سەدا سەد بتوانن ئەکتەرێکی سینەمایی بن با بڵین وەکو چۆنەڵی جیهانگیر بن لە ئاستی ئەکتەرە جیهانیەکان ئاببن. بەڵام هەنگاوەکان زۆر بەرەو باشترە ڕات و بەرەو باشترە ڕات هەڵبەتە لە ڕۆشتنی کیلۆمەتری لێکم هەنگاوە دەست پێکات هەڵبەتە ئێماندا سەرەتاکانی ئەو هەنگاوانەین. فیلمەکانی ناو پێنجەمین دیداری فیلمی کوردی لە شاری یۆتۆبەری باس لە دەرد و ئازارەکانی کورد دەکەن لە هەموو بوارەکاندا. ئەوان دەڵێن دەبێت بە هەموو دنیا نیشان بدرێت کە کورد هەتا ئێستاش بەدەست زوڵمی زاڵمانەوە دەناڵێت و چاوی دنیا دەبێت بەڕووی ئەم نەتەوە 50 ملیۆنەدا بکرێتەوە. ئاوارە هەورامی کوردستان 24 یۆتۆبەری سوید.